ئێستا وا سوپاس بۆ خوای گەورە بەهار دێتە پێشەوە نەورۆز و ئەوانە دێ خوای گەورە ڕەحممان پێ بکا ئەم نەخۆشی کۆڕۆنایە پەرە زیاتر نەستێنێتەوە هەر لێرە لە قەوسێکیشا دەڵێم تخوا با ئاگامان لە خۆمان بێ تکایەکی برایانەتان لێ دەکەم مزگەوتەکانمان چاوی لەسەرە ئەوانەی کە دەزگای بەرپرسن لێمان دەڕوانن ئەگە خوا نەخواستە پابەند نەبین بڕوا بکەم مزگەوتەکان لە پێش هەموو شوێنەکانەوە دادەخرێنەوە دەمامک ئاسانە کردنی، تەوقە نەکردن، ماچ نەکردنی یەکتر، مەسافە وەرگرتن لە بەینە، ئەم شتانە زۆر باشن، بەخوا ئەمە پەیوەندی بە حکومەت و فڵان و فڵانەوە نیە، کە نەخۆش کەوتی ئەو دەڕوا بۆ دەرەوە، بەڵام تۆ جێگا نیە لە خەستەخانەکانە لێت بخەوێنن، تۆ پارەت نیە، من خەمی خەڵکمە نەک ئەمری حکومەت جێبەجێکەم، بۆیە با هەموومان ئاگامان لە خۆمان بێ. ئەگەر خوا گە ڕەحمی کرد و ئەم نەخۆشیە پەرەی نەستەندەوە خەڵک دەبینی دەچێ بۆ سەیران مافی خۆتە بەڵام لەگەڵ ڕێزمدا زۆربەی خەڵکی بە چاولێکەری دەڕوا سێ سەعات لەم سەر و چوار سەعات لەو سەر لەناو سیارەیە قەتیسە تخوا ئەوە ئەوە گەشتە ئەوە سەیرانە ئەوە سەفرەیە تۆ ماڵ و مناڵ بەس لەناو سیارەیە قەتیس بوو بێ وەکو ساڵ بەس ئەو ڕۆژە بێ بەس ئەو دوو ڕۆژە بێ ناوەڵڵا ساڵێکی دوور و درێژ ئەگەر خوا بارانی ڕەحمەت بنێرێ بەهار بەری دوور و درێژە من ڕۆژێکی کە دەچم هەناسەیەکی خۆشی هەڵمژم دڵی ماڵ و منداڵم خۆش کەم کەس ئازار نەدەم بەسەر خۆڵا نەڕۆم شەقام نەشێوێنم حادیسە نەنێمەوە نەچمە ناو سەرخۆش و بێهۆش ئەمە خوا پێ خۆشە بەڵام تۆ هەر ئەوەندەی دراوسێکەت ڕۆیشت تۆش چەس بکەوێتە کەوڵتەوە بەخوا ناڕەوایە واقصد في مشيك ڕۆڵە گیان هەر هەنگاوێکت هەڵگرت بیر لە ئامانجەکەی بکەوە من بۆچی دەچم هەر بە چاولێکەری خەڵک بڕۆم نا ئەبێ ئامانجێکم هەبێ یان دنیایی یان دینی و پەیوەندیداریش بە خۆمەوە چونکە ژیانی خۆم هی خۆمە پەیوەندیدار نیە بە جەنابتەوە تۆ ژیانی خۆتی خۆتە پەیوەندیدار نیە بە منەوە ئاگات لە ڕۆیشتنەکەت بێ.